خۆشەویستانە و گۆرانیش پێشکێش دەکەم بە کاک هەڵمەت بێگەڵاسی و بە کاک بەختیار بێناسی لە خزمەتیاندا. هەی بە مێوارە بە مێوارە بەرەو ماڵە ئەو چاو جوانە و بە مێوارە و بە مێوارە و دەڕوا دەڕێوە ئەم چاو جوانە و خەیاڵی خۆی دەباتەوە و خەیاڵی خۆی دەباتەوە و شەو بابی من ناکاتەوە و شەو بابی من ناکاتەوە و نامەی ناردوایە و بێ خوێندەوار، نامەی ناردوایە و بێ خوێندەوار، تێی ناگاخێ درۆکەی هەژار، تێی ناگاخێ درۆکەی هەژار. پەڕۆ باڵۆ پەنجەم سووتان، پەڕۆ باڵۆ پەنجەم سووتان، نەچوم بۆ مەکتەب قوتابخانەم، نەچوم بۆ مەکتەب قوتابخانەم، هەرگیز نامخوێن پەشیمانم، هەرگیز نامخوێن پەشیمانم، ئیتر نانا و هیچ نازانم، کوانێ قاڵام و کتێبەکانم، فڕم داون لە بۆ هەژار، فڕم داون لە بۆ هەژار، جووتی فرمێسکم هاتە خوار، ئێستاش داڵێم خودایە من با بخوێنم با بخوێنم، هەنگاو هەنگاو بەرەو مەکتەب، هەنگاو هەنگاو بەرەو مەکتەب، تازە دەست نادایە پاشی چەند ساڵان، تازە دەست نادا پاشی چەند ساڵان، بەخوا ناخوێنێ مەنزەی منداڵان، تازە ناخوێنێ مەنزەی منداڵان، تازە ناخوێنێ مەنزەی منداڵان. کاکە ئەو گۆرانیەش پێشکێش بوو بە کاک بەختیار بێناسی و بە هەڵمەت بێگەڵاسی. ئەوە دیارە شیعرێکی تازە بوو هەر ئێستام بۆ هات، ئیلهامێک بوو بە ئیلهامم بۆ هات. وە بەڕاستی ئەگەر کەم و کورتیم لەو گۆرانیەدا کردبێ داوای لێبوردن دەکەم، کاک بەختیار بێناسیش دوای بۆ خۆی ڕێک و پێکی دەکات و دەتوانم بڵێم حەسەن زیرەکی وە دووەم جەنابتە. بەڕاستی جوانی دەکات و بڵاوی دەکاتەوە لە خزمەتدان و سوورەکەی بێگەڵاس وە لە شەقەی بەڕاستی باڵ بە دەدا. ئێوە جوانم، ئیلهامی بەڕاستی دێت. بە حاشیرەتی بێناسیەکانەوە جوانم لە خزمەت هەموو حاشیرەتی بێناسیەکاندام بە تایبەتی بنەماڵەی کاک ئەحمەد بێناسی و کاک بەختیار بێناسی و کاک محەمەد بێناسی، بنەماڵەی کاک حەسەن بێناسی، بەڕاستی خوای گەورە لێی خۆش بێ کاک حەسەن بێناسی جێگا ماوە بەهەشت بێ ئیشاڵڵا. بابی هەڵۆکەش نەماوە بۆ خوا. بەڕاستی بابی هەڵۆکەی هونەرمەند خدر بێگەڵاسیش نەماوە ئەویش هەر تەمەنێکی درێژی بۆ سەرجەم هەواداران و بینەرو بیسەران بەجێش بێ و خوای گەورە حافویان کا خوای گەورە تەواو لە مردوەکانمان خۆش بێ ئیشاڵڵا. لە مردوی هەموو لایەکی خۆش بێ و. لە هەموو مردوی لایەکی خۆش بێ ئیشاڵڵا و زۆر بەخێر بێی بەڕاستی. مامۆستا گیان ئەوشەو خۆشحاڵت کردین. هیدایەتی هەموو برا موسڵمانەکانیش بدا بۆ ئێمەش بتوانین لە بەرنامەی ئیسلامی لە بەرنامەی دینی ئیسلامدا بە جوانترین شێوە بمێنینەوە و بە جوانترین شێوە ڕێنما بە جوانترین شێوە بەڕاستی ئەمرەکانی خوای گەورە جێبەجێ بکەین و بەڕاستی من سپاستان دەکەم کاک بەختیار بێناسی و شەو زۆر ئەزیەتم دان ئەگە کەم و کورتیشم هەبوو بێ غەڵەتێکم هەبوو بێ لەو بەرنامەدا و هیوادارم داوا حافوم بکەن و داوای لێبوردنی لێ دەکەم هیوادارم بمبورن. زۆر خۆشحاڵ بووین دەست سپاست دەکەم مامۆستا قوربان.